سلام عليكم كتابياني خوش هيس كيوا دارم هم لا تنجز باش في سلامة دن كتابياني أزيز أمر رجل فولي شاري بن رفين لواني في النوي كودين بابتي كنوي ودقين لجين نانشاني هون راوي ورزكاني صاف كتابيان سرطة هون راو كده خوينين وفزانين هون راوي ورزكاني صاف في الدواتر باس ليو دكين ورزكاني صاف عدي عدي امي منال بافير بن ورزكاني صال بزانين بوزانين فرزا ورزكاني صال توار ورزا يكم بهار دوام هاوين خدا وهاي بودان هاوين سيام پايز توارم زستان بيان ناسا لكردستان ورزي سي مانگي تواوا ناغوري قد نغوراوا مانگکانی بهار جوانا نوروز بلان جو زردانا مانگکانی هاوین ببیش پوشپر خرمانان گلاویش پایز لیاد ما با آواز رز برخز لور سرما ورز زستان بفرانباری لیا ری بندان و رشا میا شاعر کما قطاب یا نایتیم عبد الرحمن تاو جوزين تابن استا باز بابا تكي خوما دكاين كورسة كان نصالة بزانين شاعر عبد الرحمن تاو جوزي تون باسي بابا تي وزكاني صالي كدوكا هون راويكا تيمان الله عدي عدي اي ميمنال بافير بين وزكاني صال واتا قتابيان ايوا دبي فير بين وزكاني صال تيك ايوا منالم فيزر همتان وزكاني صال بزانن بزانین بو زانین فرزا و تا پیویست بزانین لسر مانا اما ورزکانی سال بناسین و بزانین نویان چیا تا بین سال چن ورزا ورزکانی سال چوار ورزا یکم بهار دوام هاوین خدا و های بودان هاوین تا بین اتمن ورزکانی سال چوار ورزا یکم ورزشتیا بهارا دوام ورز هاوینا خوای گوره بمجوری با دانان که وزری یکم بهار به وزری دوامیش هاوین به عمل ده سلاح پیمروز دانیا خوای گوره امرزانه با داناوین سیم پایز چوارم زستان بیان ناسا لکردستان یکم بهار وقتا بیان دوام هاوین سیم پایز چوارم زستان اما ناوی چوار ورزکی وقتا بیان پیویست لکردستان ورزکانی سال بناسین ورزی سی مانگی تواوا ناگوری و قد نگوراوا تا بمزانین ماوی هر ورزک چنده سی مانگی تواوا ناگوری و قد نگوراوا هرگیز گورانکاری بسر او سی مانگه دا نه واتا هر ورزک او سی مانگی هر چونو هر وقت قد نگوری تن بزانین ورزکان چون اقتابین مانگکانی بهار جوانا نوروز گلان جو زردانه تابعان بهار مانگی بهار که دست پید ورزی بار بورن که دست پیدا کاتن لگل یکم روژی نوروز که نوروز سری سالی کردیا سال یکم روژی نوروز که سری سالی کردیا سالی کردی نویه بیتوا بهار لو ورزی بهار لو روژو دست پیدا کاتن یکم مانگی جنایتی نوروزا که اقتابه سیری امویانه بکن اما ورزی بهاره لورزی بهار چونه یا سوزه کشو هواکه مامناونده و هواکه فینگه گلان جو زردانه باته منگ گلانشه گل شین ابتنو اموی دگشه توا جو زردانه دوات کتا منگشی ورزی بهار جو زردانه که دغلودان جو زردان اوان زرده بنو پرادگان مانگکانی هاوین ببیجه بزانین تابیان مانگکانی ورزی هاوین توتیا اویش سه مانگی بر اکبه پوشپار خرمانان گلاویش پوشپار خرمانان گلاویش اما جنایی مانگکانی ورزی هاوینه کلو مرزه دا لیگر ما برزه بیتوا زیادتر میوکان پرادگان پایز لاد ما با آواز رزبز خزلور سرما ورز امج ناوی مانگکانی ورزی پایزا رزبر واتا
ڕزەکان پێ ڕادەگەن زیاتر خەز لەوەر قوتابێن دەتوانین بڵێین گەلا ڕێزان ناوی تریشی هەیە سەرکەن قوتابێن ئەمە گەڵایەکان زەر دەبن و هەمووی دەوەرێتن سەرماوەرز کە بەرەو زستان نزیک دەبینەوە کۆتا مانگی وەرزی پاییزە جەوەکە تۆزێک سارتر دەبێتن زستان بەفرانباری لێیە واتە لە وەرزی زستان بەفربارینمان هەیە بەفر دەبارێتن باران دەبارێ لە دوای بەفربارین چی دێ قوتابیان ڕێبەندان دێ دواتریش ڕەشەمێ دێ کە کۆتا مانگە لە وەرزی زستان و کۆتایی وەرزەکانیشە ئەمە عەبدوڕەحمان تاوگۆزی قوتابیان بەم جۆرە باسی لە وەرزەکانی ساڵ کردووە بۆ ئێمە قوتابیان بابزانین واتای وشەکان چییە واتای وشەکان فەرزە وەک چۆن پێوتین پێویستە مناڵ فەرزە لەسەری وەرزەکانی ساڵ بزانێ واتە پێویستە قەت نابێ لە یادیان بکەین هەرگیز نابێ وەرزەکانی ساڵ لە یاد بکەین ببێژە تا بڵێ لە یادمە بەبیرمە تابیان ما ساڵ چەند وەرزە ساڵ چوار وەرزە ساڵ چوار وەرزە ئەمەش وێنەی وەرزەکانی ساڵە کە ئەمە زستانە تابیان ئەمەش پاییز ئەمەیان بەهار ئەمە هاوین یەکەم قوتابیان سەیرکەن یەکەم وەرزچیە بەهار یەکەم وەرزچیە بەهار سەیرکەن لە وەرزی بەهار وێنەی ئەم دارە قوتابیان وێنەی وەرزی بەهارە دەزانی لەو وەرزە کەش و هەوا چۆنە و دەشت و دەرو سروشتی کوردستان چۆن دەبێتن دیا سەوز دەبێتن و سەرەتای بژانەوەیە بەهار سەرەتای نێوبوونەوەیە دووەم وەرزی قوتابیان هاوین کە هاوین قوتابیان سەیرکرد ئەمەش وێنەی وەرزی هاوینە پاییز سێیەم وەرز پاییزە کە لەو وەرزەدا گەڵاکان زەر دەبن و دەوەرن وەرزی زستان کە وەرزی بەفرانبارین و وەرزی سەرما و سۆڵە قوتابیان سەیرکەن ئەم وێنەش شانمان دەدات کە بەفر بارن دەوڵە کوردستان قوتابیان وتمان هەر وەرزێک سێ مانگی بەرئەکەوێن بزانین ساڵ چەند مانگە ناوی مانگە کوردیەکان چی چی بن قوتابیان کە لە هەنراوەکەش باس کرابوو مانگە کوردیەکانان ساڵ دوازدە مانگە قوتابیان ساڵ دوازدە مانگە من هەر وەرزێک سێ مانگی بەرەکەوێ کە چوار وەرزمان هەیە یەکەم وەرزچیە قوتابیان وەرزی بەهار یەکەم وەرزچیە وەرزی بەهار ناوی مانگەکانی وەرزی بەهار چی چی قوتابیان نەورۆز گوڵان جۆزەردان قوتابیان ئەمانە ناوی مانگە کوردیەکانن ئەگەر بڵێین ناوی مانگە کوردیەکان لە وەرزی بەهار چی چیە دەڵێن نەورۆز گوڵان جۆزەردان ئەی وەرزی هاوین قوتابن کە وەرزی دووەمە پوشپاڕ خەرمانان گەلاوێش پوشپاڕ خەرمانان گەلاوێش قوتابیان سەیرکرد ئەمەش وەرزی هاوین سێ مانگی بەرکەوت وەرزی پاییز کە وەرزی سێیەمە قوتابیان ڕێزبەر ناوی مانگەکانی وەرزی پاییز چییە ڕێزبەر گەلاڕێزان یاخود قوتابیان وەک شاعیر ئاماژەی پێدا بوو تان بڵێن فەزلەوەر گەلاڕێزان هەردووکێک مانایە سەرماوەرز قوتابیان سەیرکەن ئەمەش وەرزی پاییز ئەویش سێ مانگی بەرکەوتووە وەرزی زستان کە کۆتا وەرزە زانی ناوی مانگەکانی وەرزی زستان چێ ناوی مانگە کوردیەکان بەفرانبار ڕێبەندان ڕەشەمێ قوتابیان ئەمەش ناوی وەرزەکانی ساڵ بوو لەگەڵ ناوی مانگە کوردیەکان قوتابیان ئێستاش بێکەوە سەیری ڤیدیۆیەک دەکەین لەسەر وەرزەکانی ساڵ بزانین چۆن باسی وەرزەکانی ساڵ دەکرێن بەهار نمە باران و گوڵ و پەلکە زێڕینە و جوڵەی هەنگ و چۆلەکەکان لە بەهاردان
زوی لە بەهاردا سەوز و ڕازاوەیە. بەهار، هاوین، پاییز، زستان. هاوین سێبەری دار و درەخت زۆر خۆشە بۆ یاریکردن. خۆری هاوین زۆر بەتینە و دار و درەخت سوودی زۆر لێ وەرەگرن. بەهار، هاوین، پاییز، زستان. پاییز گەڵای جارەکان سەردەبن و هەڵەوەرێن. گزەبایەک گەڵاکان لەگەڵ خۆی دێنێتووە بات. خۆریش بە ئاسمانەوە بە کزی تیشکی خۆی بڵاوە کاتەوە. بەهار، هاوین، پاییز، زستان. زستان بەفر و کڕێوە و سەرما دێت و خۆریش تینەکەی جارانی نامێنێ و سەرما بە تەواوی وەرزەکەدا پۆشێت. کۆتایی بە پاییز ئەهێنێت. بەهار، هاوین، پاییز، زستان. دەبێن خۆشەویست ئەلێرەشدان لەیشتنە کۆتای بابەتەکەمان کە وەرزەکانی ساڵ بوو. دەبێن ئێوەش هۆنراوەکە لەبەر کەن و ناوی مانگە کوردیەکان و وەرزەکانی ساڵیش لەبەر بکەن. سوپاس بۆ گوێگرتنتان. خوتاگەیان خۆشەویست. بە هیوای سوودبینین.